تایدا جاکان بدلیکی دکوتا بردل باشی سروی رشو گلدارو هبونی براوی زوری نا اکسان باشی اویک کشی زیادت داده پوشی اما جوان اما اویک اوتم قربالغا بلام زور زور جوانا زور قربالغ نیا لیره و ساده زور جوانا بلای ما تاقی کمو؟ تاقی کمو برای تو؟ آها و با بازار نبید؟ نبید با بازار شتی بالا برکی؟ بو میوانیک یا لگل هاو رکانه اچی دادارو یا لگل هاو سرکده چی دادارو کافتری اشتر اما زور جوان بو ججن بو بو نکن دی با ام بدل جوانه تاقیب کنو بزنی چون لسر جسته جاکان دوستی بدل کل بری جاکان دا چون دوستی ام جلو لگل چی پیلاو یک دید جا جا کن من لجوری خوگورین جهر تاپ بدلی که خواره که فرا سروی براوی نایکسانی رنگا و رنگی بی خولی حلب جار استاش با سیر بکن بزانی لبر جا کن دا چون در چوه چون نمایش کاران لکاتی و نگرتن دا خوان لبر هوا کشه گور کان نمایش دکن جاکانش به هماشی و یکسر خوی دخاته بر موباری دکن با تو در رشبانی او چیه جاکان؟ او دیاره گرمه گرمه ما نظم زور بکرد بزستان دایم سر ماما با هوی گرمه و ما که جاکو توزه کال بود او وانالی نه نه باشه امیش زور حزمینی توخ بی تو خود ماکیش با خود دکید یعن لوانی که بردوان بر رگی آرش گاوی من ناسم با سالون مگر آهنگی که به قناتم وصل میشه. خون میکیاد و خون مکم. جاجا کانی خوشوید. سپانسریشی هیا. سپاسیان دکان. اما نهی مارک کان نه هنین. بلام بروانن. لمعانی سپاس کردن که چی رو دادن؟ میکیادم بوی قجم بوی نینوک برجانگ سوراو سرومت تنانت بوی دیواریش نه نه بوی دیوار نه بوی دیوار نه اوانا همویان هدی اوانا براستی عدس کم دست خوشیان لیکم که من هدگیز به مکیاج نابم هدگیز به عدس نابم ای باشا تو خود با مکیاج رو یعن ببین مکیاج بلاو جوانترم هنی جار با مکیاج رو زور بکرد مکیاجم پیونی سیری خومکم الله مالا خراب نیم باشم وزی ترد با مکیاج شو خود با مکیاج رو هر جوان ام رنگانی کتیاتی اتوانی که گلم رنگان رش خوی زور جوانه بلا میتر بوی با قبری قزیاتر بیت و رنگ و رنگ زیاتر درکوی اتوانی که لرنگی امانه پیلاو که حل بشیری گر بپرسین او شوازی پیلاوی روزانه لپیده که چونه؟ زیاتر پاشنه برس یا فلاد لپیده که؟ بگشتی من پیلاوی فلاد لپیده کم کاله مگر نالم تما درو بو مالانی ابوشتی اینجا جماری پیت چنده؟ 38 جاکان پیلاوی که دکیو تا بردل نای فروشی؟ چی؟ بو قیاسی تو چنش با چلوسه؟ سی کامیده برای من جوان دقلی ها گونجه بگونجه جوان تره بلان براسی تیه نگیشتیم پیلاوی که گلده کچی اوجلانی لبری تی هیچیان گلدی تیه دانیه چاو کسیری بران برکت که چاو لیو تیره بی یعنی جوان تری کشخه تری نگی تر پیلاو که رنگی کو اما رنگی کو آره هر چند رنگ و رنگی جوانه بزیدگر بو حده نه جاکانی خوشویز لمیانی گفتو گویشی گرم و گور لسر پیلاو دکیویت کشو لگل کامیرا آره دوی من کوتوا من هستی شبانه کم نیشن الان دوره مره دوره مره باشه جاکان تواو کامیرا را دوسته توش با پاری اسودی ولامی پرسیارکان مام درو کاتی رنگی جل لگر رنگی پیلا و یک دبنو اویتی یکی تاگ رنگی درده چی تو بالا برستر درده که تو بو اما دلی چی؟ اصال سرا تا خوارو همی سر تفرش به بالا برستر درده که اگر چی اما سر ده اکمان ده اجاکان کچی اوخری که تاقی کردنوی پیلا و گل دکه امان بجار حسا کم زور جوان به فلانی زو قیش من افشرین به ونی؟ کلر جوانه برای من جوانه لانه لای زور کز نشرین به لمیانی تاقی کردن اوی پیلاوکا تیبینی دکین کنینیوکا کانی بوی پیونیا بلان بینرانی نیت گرام
یەکسەر ئەمەیان بیردەکەوێتەوە کە بۆ چییە؟ توێژنەوەکی تازە دەریان خستووە ئەڵێن بۆنی بۆیە بۆ مناڵ بە تایبەتیمش لەبەر خاتری ئەو کچەکەم بۆیە ناکەم لەبەر خاتری هاوسەرەکەش مەبەری بە بۆنەکەی زۆر تێکەچن بۆیە قەت حەز ناکەم دە سوپەنجەم دەرکێ هەواڵ زۆر ڕقی لە بۆنەکەی لە راپۆرتێکی پێشوومان هیچ پەنجێژەکان بۆی پێوە نەبوو بەڵام جارجار حاڵەتی تایبەت دەبێت لە میانی چاپێخشاندنەوەی راپۆرتەکەی پێشوماندا خولیا ژاکان بۆ سێڵفی و سناب دێنینەوە بیرتان ئاسایی نەسڵامت هەوەزنە مەرحەبای ئێستا ژوێنە نەگرێت ناتوانێت دوو ڕەسمیشم بگرن دوای ئاواهی باشە بۆچی ئادەی شمان لاشە با خۆم ببینم هێشتا تەواو نەبووە جانتا ئێکسسوار و ئێستاش نۆری ئێکسسواراتە ژاکانی خۆشەویست پۆشاکەکەی بەدلەیەکە کە لە بەشی خواروێ ڕەش و سەرەوەی ڕەنگە و ڕەنگە و بە پێڵاوێکی گۆڵ تەواوی کرد بابزانین چۆن جانتایەکی شان لەگەڵم ئاوێت هەیە دەگونجێنێ وڵای تر بکاتە جاری وایە حەزەکەم جانتاکەم گەورە گەورە بێ جاری وایە حەزەکەم بچووک بێ گەر بپرسین کە ڕستە دانەبڕاوەکانی نێو جانتای ژاکان چین سوراوێکی تیایە چی پیاڵن دەی ئەوەی سیارە لێ قڕی چی ئیجازەشی تیایە سوراوی تیاوی تیاوی تر پارە و پول ئەڤی ناسۆش لە میانی پرۆگرامەکەیدا ئەوانی نیشاندابوو بە بینەران دەڵێن جانتای ئافرەتان بڤە ئافرەتانە جیهانی تایبەتی ئافرەتانە جانتای خانمان تایبەتە بە تایبەت هەموو ئەوانی تر نۆرمال بوو هەندێک پێداویستی تایبەتی خانمان هەیە لە ناو جانتاکە ئەیشارێتەوانێت بۆیە تکاکەم لە هەموو مۆڵەکان لەو شوێنانەی کە کۆنتترۆڵی جانتای ئافرەتانەکەن ئاوای لێنەکەن هەمووی نەهێننە سەرمێت دووبارە دەگەڕێنەوە لای هەڵبژاردنی جانتای ژاکان نەسێری ماڵکە ناکەم سێری ڕەنگ و سێری ڕەنگەکە سێ ستایلەکەیە ژاکانی خۆشەویست جانتایەکی ڕۆژ لەگەڵ جلەکانی هەڵدەبژێری ئەو دای مۆسیقای بخانە سەرنج خاوی کەنەوە باشە ژاکان چۆن دڵت دەشکێنین بابە دڵی تۆ بێت مۆزیکێکی خۆشدادەنین و هێواشی دەکەین ئێستا ژنۆری ئەکسسواراتەکانە بینت چۆنە لەگەڵ زێر ژاکان نەوەڵا هەر نیمە تەنانەت ئەڵقەکەشم زیوە لە کاتی هاوسەرگیری هاوژینەکە چەند مسقاڵ زێڕی بۆ کڕی چەند مسقاڵ بیست ژاکان کچە هونەرمەندێک کچی خێزانێکی هونەرمەند تۆ بڵێ لە کام خەسڵەتی لە خاتو شلێری دایکی بچێت چ شتێکم نازانم خەڵکە لە خانومانیەکەم نازانم چیم ئادەی بزانم تۆ زانی تۆ بێ قەرار بێ چی مەچێتەوە سەر دایکم شکڵم کەوایە بڕیار بۆ بینەران جێدێڵین دەنگەکەی ئەکتەرێتەکەی گفت و گۆشیرینەکەی ئێ کەماڵ باتەکە هەموو هونەرمەند بن هەڵبەت پریشک بەر مناڵەکان دەکەوێت خوشکەکەم شانۆکارە براکەشم ئاسف کلارنێتە ئەویش زۆر دەرەکە بەڵام لە نێو هەموو برا خوشکەکان ژاکان زیاتر لە هەموویان دەرکەوتووە لەبەر پشتگیری هاوسەرەکە ئەوەی شارتی بۆ کرد بینەران ئەو مناگەم لێە ئەڵێ مەسەن تۆ بووە دەرکەوتیوانە ئەو سەرەکەی لێ و ئاواکە لە بڵێ پشتگیری و بڕیار بۆ ئەکسسوارات هەڵبژێرین کەچی چوینە قوڵای بابەتێکی تر و لەم بابەتە بۆ ئەو بابەت دەچێت باسێری ئەوە بکەین ئاخۆ چۆن هەڵبژاردنێک دەبێت لەگەڵ جلەکانت ئەمە نابێ ملوانکە بکەیتە ملێ لە بەروی ملەکەی قەپاتە ئەمەشی زۆر قەرەباڵغا بەڵامی تر مستیلەیەکی سادا گوارەیەکی ورد لەگەڵ بازنێکی ناسک ڕێک خەریکی هەڵبژاردنی گوارێ بەڵام وریابە ئەو مایگا دۆڵ زامجلەکەمان دڕان ئەو مایگا دۆڵ زامجلەکەمان دڕان ئەم گوارەیەش زۆر جوانە بەست خۆ با تەقی نەکەمەوە تااقتم نیە ئێستا چۆن هێزت نیە ژاکانی خۆشەویست ئامادەبوونت لە ماڵەوە چەند دەخایەنێ بۆستە بەخۆگۆڕین و مکیاج و هەموو شتێکەوە نیو سەعات ژاکان دەیەوێن گوسی لە تاقی بکاتەوە کەچی ناوێت دەستی لە کامێرا دەبچێت دەسپەنجم زۆر نێنەرە پێشەوە پەنجەکان زۆر باریکن زۆر گەر بڵێین پەنجەکانی شمشاڵین ئێ لە جێگەی خۆیەتی بێڵێن پەنجە شمشاڵ پەنجە شمشاڵی ئەفەرم ئەنگوسی لە بخەنە لاوە ژاکان بەرەو چاویکە ڕێگەی کرد بەڵام چاویکەش نابێت ئێ بۆچی من چارەکێک خەریکی پشت چاو و عادەسە و برژانگ وشتم ئێستا بچم عینە بکەمە چاوم وا تا برژانگەکانت داناوە
اگر چی توزید درد کوی بلان با هم دیسان بپرسین والله برجانی دست کرده لبروی خوم لانه ده تال برجانم پیوده اصلا من برجان هر دانانم به حیاتی بس مگر او برنامه که به زوربه برنامه کندم ننه دوی برجان ام بابتی دستش رون دکاتوا جاکانی نوککانی بوی مور کردوا که هاو جینکی رقی لیتی توبلی لبر اوی بیت خواه سرکم جاری که کش باسم کرد زوری رقلا بویا حزی لبونکی نیا هر الان بعد دست پنجم توزی رنگا رنگ در که او بفلفل خیره بویی کلیمو نینوکش دانانم قد قد داشم نناوا لبروی زو تیکا چه جا من ایشی مالا کم چه جلینه منال بگورا شد پشو تیکا چه زو تیکا چه جاکانی خوشویست خانم گرجو گولکا خانم یکی گرجو گول و استادو دوخی جاکا جاکان لرگی کامیرا کانی نیت گرامو خوشویستی خوی با توابی هوا دارانی خوی دنیره براستی من سپاسی کسان زیکا کان مکم که دائم لپشت من زورد سپاسی همو او کسانا کم که یارمتی من که پال پشت من که تاقو انرژیم پی بخشن و زور سپاس بو کسانی کمین یان خوشب با پیهی هموش تک ما تاو کرد با جول گرانی که خوش بدنگی جاکان بگری چاوکانه بدنگ دوی نیگا آکا زور شداله اوی بادم نیدر کنی اوی لاد بو تانهنی هر کاتی سار انجیان آدم آشکرالی انتی آگم هر کاتی سار انجیان آدم آشکرالی انتی آگم